بسم الله الرحمن الرحيم وبه نستعين. حياكم الله وبياكم إخواني الأعزاء في درس جديد من دروسكم شرح متن البناء. أهلا. فما أين كنا في الدرس الماضي يا كاك جهاد؟ ماذا شرحنا؟ نعم، شرحنا ماذا؟ شرحنا الملحق بالمزيد الرباعي، وقلنا الملحق بالمزيد الرباعي وخمسة منها للملحق بتدحرجة. طبعا كان عندنا المزيد الرباعي بحرفين، بحرف واحد وبحرفين، والملحق بمزيد بحرف واحد كم بابا عندنا يا بلال؟ 6 أبواب. هل أنت متأكد من ذلك؟ وخمسة منها وليس 6. نعم، وخمسة منها للملحق بتدحرج. قلنا عندنا 5 أبواب للملحق بتدحرج، أي للمزيد الرباعي بحرف واحد. ثم بعد ذلك جئنا إلى ماذا؟ وقفنا في شرح معاني الإلحاق. ثم بعد ذلك ماذا فعلنا؟ وقلنا ما معنى صرح به؟ صرح به في شرح المفصل. قلنا صرح به ابن عياش في شرح المفصل للزمخشري. هذا شرحنا هذا، وجئنا إلى ترجمة الحياة الشيخ ابن يعيش وكذلك الزمخشري رحمهم الله تعالى. الآن نأتي إلى درس جديد، واثنان لملحق لماذا؟ لملحق أحرنجمة. دو بابشمان هي ليردا كملحق بچ بأحرنجمة. ما بس ما بيتي كدلن أحرنجمة. أحرنجمة نك معنى أحرنجمة. نعم. كدلين ملحق بأحرنجمة. أحرنجمة تسبو برام؟ الرباعي مزيد فيه بالضبط، الرباعي مزيد بحرفين. إحرنجمة زمعاتي إحرنجمي أو فعل الرباعيان بون كبتن بيتي زياد ببون، بدو بيتي زياد ببون باشا بخوي أصلا كيتبو حرجمة ونيا فعل لا دو بيت مال بو زياد كد من همزة ونون دبونة إحرنجمة. ها؟ نا برام بخوي تواري الرباعي مجرد رباعي وشي دحرجي. وشي دحرجي تبو أصلكي حرجمة حرجمة رباعي مجردة. هاد بخوي أصل حرجمة وشي دحرجة زلزلة وزوسة دو بيت مال بو زياد كده همزونون بويتا إحرنجمة بويتا سداسي إلوش زياتر مانيا ونيا للسداسي سباعي مانيا دكواتا نيت مان رباعي سيبيت اللي بو زياد بي استا من مزيد متواو كرد أو إحرنجمة جماعتك متواو كردية كرباعي ودو بيت اللي بو زياد بوا استا ديم أو فعلاني كملحق بو إحرنجمي يعني بخوان أصلك تي دكواتا كدلم ملحق بوي يعني أصلك يعني بخوان سنبيتا لا أصلك إيه؟ سي دوات سن بيتي لبو زياد بوا سي دي كي لبو زياد بوا بوتا ملحق بچه؟ بإحرنجمي نا ملحق بمزيد ناري أو لبرو مزيد شتكا ملحق شتشي دي زارك دي باس ماكرونيا مزيد شتكا ملحق شتشي دي كي دكواتا أو ملحقة لو هر أص غلط شا قبل سي بيتي لبو زياد بوا بزياد بي دەبتە مەزید نا دەیم سێ پیتی چوویتە پاڵ وا چاکترە. باشە بوویتە ئەوە. باشە چەند بابمان هەیە؟ نعم واثنان لملحق إحرنجمة. دو بابمان هەیە. الباب الأول تيا إفعنللة تمشاكا أجر تمشاب كان إفعنللة وشي وزني إحرنجمة يعني بالضبط يك وزنه إفعنللة إحرنجمة يك وزنه. باشە مامۆستا ئەمن چوزانم مادەم گوتمان کو دەزانین؟ بەڵێ مامۆستا ئارام ئەسڵەکەی بزانین ثلاثی بووە یان نا؟ جوانە تەواو. ئیفعەنلەلە بالضبط خۆ ئیحڕەنجەمە عەفوەن ئیحڕەنجەمە هەر لەسەر وەزنی ئیفعەنلەلەیە. أي أو ملحقش لەسەر وەزنی ئیفعەنلەلەیە. بەڵێ هەر ئەویش لەسەر وەزنی ئیفعەنلەلەیە. موزونه ئیقعنسەسە یەقعنسس ئیقعنساسەن. باشە وەچی چییە؟ بزانە بەوەی دەزانین چییە ملحقە بە ئیحڕەنجەمەی. یاڵا ئیحڕەنجەمەم لە بۆ تەصریف کە مەلا ڕەمەزان. یاڵا لە بۆم تەصریف کە یعنی بیکە مضارع و مەصدەر و ئەوانە. یاڵا صرفي كا. إيه، يحرنجم، يحرنجم. وەچی وێ یان نا؟ احرنجما افعنللا يفعنلل يحرن يحرنجم افعنلالا احرنجام تەواوە یان نا؟ یعنی یەک تەصریفیان هەیە. چ چ اقعنسسا ئێستا اقعنسسا دەبی برێم چ؟ مامۆستا ناتق اقعنسسا ئەو اقعنسسا دەبی برێم ڕوباعیە دوو پیت لۆ زیاد بووە؟ ئەوە ڕوباعی نییە ها؟ ئەوە شەش پیتە بەڵام ئا ئا قەیناکە شەشە بەس ئەسڵەکەی چار پیتە و دووی لە بۆ زیاد بۆ بوویتە سوداسی؟ نەخێر سێ و سێ لە زیاد بووە بەس ئایا مەزیدە یان ملحەقە؟ ملحەقە بە چێ؟ بە ئەحرەج زانە ئەوە مەزید نییە بەوە نییە برێ ئەوە سێ پیتە سێ پیچی لۆ زیاد بوو چ سوداس نە ئەوە وەیە سێ پیتە بەس کە سێیەکەی لە بۆ زیاد بووە ملحەقە نەک ها ئەسڵ ئەسڵەکەی قەعەسە قەعەسە باشە قەعەسە ینی چ؟ أهامك يستخدم بدرم قعسة معناه وعلامته أن يكون ماضيه على ستة أحرف. علامتكش أوي كماضيكي شش بيد بي بزيادة الهمزة في أوله. بزياد كرني ت همزة لأول كيدا وهروها والنون بين العين ونونكش لبين عين ت لامكي وهروها وحرف آخر من جنس لام فعلي في آخره. وەروەها پیتی کۆتایش چ دەکەین؟ ئا باش تەواو زانیمان. ئه وهروەها پیتی ئاخریش لە جنسی لامەکەی لە بۆ زیاد دەکەین کە بۆ منە لێرە مادەم سینە سینەچکەی لە بۆ زیاد دەکەین. وەکو دەڵێ چێ وبناؤه لمبالغة اللازم. ئەو مبالغة اللازمە ئەوە زۆر قەناعەتم پێ نییە. خەتە چی لە بندا مبالغة اللازم ئێستا پێت دەڵێم لۆ. لأنه يقال قعص الرجل إذا خرج صدره في الجملة. غلطة. قعص نییە قعیسەیە. قعص نییە قعیسەیە. ئەوە تەمشاکە نانا ئەوجە چە تەمشاکە ئێستا پێت دەرم. قعصە خۆی یعنی چی کرد؟ تأخر ورجع. باشە قعسە قعسە یعنی چ؟ یعنی گەڕایەوە باشە إلى الخلف گەڕایەوە قعسە ئەمما قعیسە یعنی سینگی سینگ دەرپەڕاندن باشە یعنی من ئێستا وەها بکەم ئەوە چییە ئەوە قعسە یان قعیسەیە ئەوە قعیسە بەڵام شێخ دەڵێ چ قعسە الرجل إذا خرج صدره في الجملة یعنی سینگی خۆی دەرهینە ئەوها باشە جا لە بێمنەتیانە لە توڕەییانە لە هەر شتەکە ئا ئەوها ها خۆ عەنتەرە و پێی دەکرێ گرنگە وێ ئەوە ئاگەدار بە ئەوە غەڵەتە لۆش لمبالغەتی لازم نییە ئاگەدار بن ئەو جملەیە مشکلی تێدا ئاها ئەوە جوانەکەی ئیقعنسەسە هی کامیانە هی قەعەسە یان قەعیسەیە؟ خۆی بە جێرەی مەعنا بی دەبی هی قەعیسە بی وەنیە؟ بەڵام ئەمە گۆتمان عادەتەن ها بە جێرە سەرفی قەعسەیە کو ئەم پێتان دەرم بەس هەندێک ئەوانەی کە وەری نەگر ئیرۆریدا عماریان بەملی خۆیان دەبی جارێککە لە خۆیان تەشاکەنەوە ئەوەشی کە تێگەیشت ئەوە دیارە خەلفیەتی هەیە یعنی بەڕاستی لە بەرەوەی خەلفیەتی دەوێت تەمشاکە لەگەرم بە لەسەر خۆ هەز دەکەی تێدەگەی تا کاکە ئاها ئا تا ئیجازەی ئەجڕمی هەیە تێدەگە دوو شت هەیە ئۆنلاین و حزوریش تەواو هەر بەخۆت کاکە ئەمە قەعەسەم هەیە قەعیسەم هەیە لەگەر چشم هەیە ئقعنسەسە باشە با بێم ئەوها نابی ئیش با ئەوەی بکەم بە ئاها باشە ئەمن ئق ئۆڵە ئەو باشە ئق عن سە سە ئەو بە دەبڵ دەنووسی ئق عن سە سە باشە ئایا ئەوە لە کامەی هاتیە لە ئاها ئێستا پێت دەڵێم لە قەعیسەمان هەیە لەگە قەعسەمان هەیە ئیقعنسەسە بەخۆی معنای چییە با پێتان برێم ئەتا بزانین. بینە سەر ئێرە تاوی نێنە سەر ئێرە ئاخر شت نازانین. ويقال انقعنسس الرجل و دەگوترێ انقعنسس الرجل پیاوەکە یعنی مەسەن لێم انقعنسس ڕاوێژ و یعنی چ؟ یعنی هەر ئەوهای کرد بوو ئەوها ڕێک خۆی ئەوها لێ کردبوو. کو ئەوانەی دەچنە ڕیازەوە نیە؟ یعنی موبالەغەی کرد لە سینگ دەرپەراندن و خۆ ئەوها لێ کردن. باشە ئەوە اقعنسسە. خرج صدره ودخل ظهره مبالغة. باشە یعنی خرج صدره سینگی دەرچوو ودخل ظهره یعنی چ؟ پشتی چوە ژوورێ یعنی ها ئەتو کاتی کە تو زۆر زۆر خۆتەوە ها لێ دەکەی پشتت چی لێ دێ؟ دەستە ژوورێ. مەبەستی ئەوەیە خرج صدره سینگی چوە دەرێ ودخل ظهره پشتی چوە ژوورێ ئەوها. باشە ئەوە ئاها ئەوە ئاخر دەرەجەیە بەڵام ئەم نوێسا بەس ئەوها بکەم. ئەوە چیە؟ ئەوە قەعیسەکە یان ئیقانسەسەیە؟ ئەوە قەعیسەیە بەڵام ئەگە زۆر خۆم وها لێ بکەم ئیقانسەسەکەیە. باشە باش ئێستا پرسیارەکە لێرەدا ئەوەیە ئایا ئەو جوملەیە ڕاستە کە دەڵێ ئیقانسەسە لە قەعەسەوە وەرگیرا؟ نەخێر ڕاست نییە. ئەگەر بە مەعنا بی ئیقانسەسە لە چ وەرگیرا؟ لە قەعیسە وەرگیرا. لەبەر قەعیسە یعنی کابرا سینگی دەرپەڕاند. بەڵام ئەگە بە گوێرەی صرف و قواعد بی لە قەعەسە وەرگیرا بالضبط بەس قەعەسە ئەو مەعنای نییە. قەعەسە بە معنای چی گوتمان؟ گەڕان و پاش. لۆ مامۆستا دەرێ بە گوێرەی قواعد ئەوە نییە لۆ هەر پێمان برێ کە خەتی لێرە دەن ئەو قەعەسەی بکەنە قەعیسە لێرە و تەواو. نا پێت دەرێم ئەدی ملحق نەمانگۆت عادەتەن ثلاثێکەی مەعنایەکی کەی هەیە کە دەبتە ملحق مەعنای وەنیە؟ نەمانگۆت عادەتەن ئەها ثلاثێکەی مەعنایەکە ثلاثێکەی مەعنایەکە کە دەبتە ملحق مەعنایەکەی چی لێ دێ؟ عادەتەن دەگۆڕێ. ئەگە یەک مەعنا بێ عادەتەن دەبتە مەزید وەنیە؟ بالضبط. دەکەواتە لەبەرئەوەی لێرەدا ئەمن ئەوەی زیاتر وەردەگرم قەعەسەی وەردەگرم. دەڵێم بەڵێ ئینقعنسەسە لە قەعەسە وەرگیا بەڵام قەعەسە ینی وە چۆ پشتەوە بەس ئینقعنسەسە ینی سینگی دەرپەڕان. باشە ئەوجا ئەلمیم ئەوەی وەرگرن ئەوجا خوای دەکرد مەلا بیلال دەرێ کاکە نا مامۆستا بە مەعنای دەکەم وەچی قسەی شێخی دەرێ وە بیناؤه لمبالغة اللازم لە بۆ مبالغە کردنە باشە مبالغەی دەکا لە ئیشەکەی وەکو قعص الرجل و اقعنسس الرجل ئەوجا من دەرێ مامۆستا من ئەوەی وەرناگرم ئەو فەتحەی لێری لادەدەم دەیکەمە یەک کەسرە و ئیشی خۆم ئاسان دەکەم و سەری خۆم ناشێنم خۆ عەقیدە ناگۆڕێ عەقیدە دەگۆڕێ وانە ئارۆندەیە بەس ئەمن دەرێم نە ئیشەکە قۆلکەنەوە ئەوەی لادەن ئەوەی لادەن ئەوە کاکە لە قەعەسەی وەرجە قەعەسە معناکە جودا. المهم ئینسان دایمە شتی قورسکە وەنیە؟ بەڵێ هەتا کەس تێنەگا برین وڵایەوە گەلێک مهمە بەڵێ ئەگەر ها نا ئیقعان سەسە لە بۆ مبالغەیە قعیسە هەر بەس احتیاجی سینجی دەرپەڕاندی بەس ئیقعان سەسیان زۆر سینجی دەرپەڕاندی بەزب ئەجا لۆیە ئەوە بە جێری قەواعد ئەمن دەرێم ئەوها. ئەوسەر مشکلە چیە؟ هو فعله قع عنسسة هو فعله هو فعله وش فعله قعيسة باشە دەکەواتە ئەوە لەلایەک ئیسحەنکەمان هەیە ئیسحەن ئیسحەنەکە ئیسحەنەکە چییە؟ چێ پێم دەرێ؟ ها؟ ئیسحەنکەکە عەفوەن وەلەیسە ئیسحەنەکە ئیسحەنکەکە لێم تێکچوو ها؟ ئیسحەنکەکە وەچی چییە لەسە وەزنی چییە؟ یعنی توند بوو شتێکی توند مەسەن لێم چێ ئیسحەنکەکە مثلا ظلام ئیسحەنکەکە وەچی ئیفعان سەسە آه. إن نعم ها ئەجا ئەوەیە لە بابەتە لە حەنکی وەرگیرا لە چێ ئەو جێسە پێت دەرم ڕاستێ ئی ئیس حەن کە کە ئیسحەنکەکە یەسحەنکیکو ئیسحنکاکەن لێرەدا ئیسحەنکەکە دەبی کامە پیتە ئەسڵیەکان بی بەرێ مەلا ئەحمەد ئا جا پێش حاەکەی سینەکە حاەکە کافەکە سەحەکە سەحک بەڵێ مەلا نووسی ها؟ ئێ تۆ ئەزای سەبرم پێم برێ سەحی کە معنای چی یاڵا لەسەر تو ڕادۆسی نا نا ئەتوو معنای چییە؟ ئەمە لەوەی ناڕۆین هەتا كنت معنامان پێ دەێ آه صح. إسحنكك إسحنكك يعني اشتد. مثلا لم إسحنكك الظلام. أي ماذا؟ اشتد الظلام. ها؟ إيه هو بقى بقى إسحنكك. أدي سحك أو سحك. ئەجا ئەوێ بابەتەکە. ئەگەر مەبەستەکە بەس مبالغە بی یعنی سەحەکە لێرەدا یعنی تون بوو. مەسەن سەحەکە ظەلام یعنی شەو داهات بەس ها بەڵام ئیسحەنکەکانی هەر تەواو هیچ دیار نەما. ئەجا ئەگە بۆ جێرێ ئەو قاعدەی وەرگرم. ئاه سەری خۆم ێشێنن. ئاه سەری خۆم ێشێنن. ئەوە بیناەکەی ئەوەیە برای بەڕێزم. ئەگە بە قسەی شێخی وەرگرین بیناەکەی لە بۆ مبالغەیە فقط. باشە؟ ئەمما ئەگە قاعدەکەی وەربگرین قاعدەکەی وەربگرین ئەوە فقط لە بۆ لازمە. مبالغەکەی ڕەش دەکەینەوە. لازم و وەسەلام. باشە. بابینە سەر بابی دووەم. بابی دووەم افعل لە يفعل إيه؟ دبرين؟ يفعل لي. افعل تا. باشە. زۆر چاکە. افعل لا أن. زۆر چاکە. وموزون إسلنقا يسلنقي إسلنقاء. وإسلنقا استا پێتان دەڵێم معناه ما چیە؟ وعلامته أن يكون ماضيه. ماضي كمان چەندە؟ شش پیتە یەک دوو سێ چار پێنج شش. شش پیتە. على ستة أحرف بزيادة الهمزة في أوله بزيادة كردني همزة للسرتا كيدا والنون بين اللام والياء في آخره والنون بين العين واللام عفوا النون كجل بين عين ولام زيادة كين والياء في آخره ياء أتشل كوتاكي زيادة كين. أو ما بس مان أو ياء خوي أو اللي فيها أصلك ياء. باشا ئاگدار نوێ دەرن یاءەکە لە کۆتایی. وبناء للازم. ئەها ویان بنائی بە عاقلی بناءەکەی لە بۆ چییە؟ مەلا عەبدولکەریم زانە مبالغة لە بۆ لازمە. اسلنقا زيد. اسلنقا يعني چ زيد؟ اسلنقا زيد. ها. لا اسلنقا. ها؟ كوت استنقى. استنقى؟ لو استنقى. المهم. باشا المهم استنقى. يعني بس پش داکەوت بەڵێ. بەسە پش داکەوت یان ئەوەتا چیکە؟ بەسە پشدا بکەوی و دوو لە ڕووجەنابتان قاچی بەرز ببتەوە. باشە؟ وەکو شاعر شعرێکی هەیە دەڵێ من ئەو کەسانە نیم کە پشتم بە عەردی کەوی و قاچم بەرز ببتەوە. باشە؟ معناها چی خراپی هەیە؟ ینی کابرا ببەزێندرێ. ببەزێندرێ. باشە؟ ئەوە لەو ئەو معنای هەیە بکو بە عەردی دابدەن و بابەتانە دەرێ من لەو کەسانە نیمە مەدحی خۆی دەکا. جا ئیسلام ینی کابرا پشتی بە عەردی کەوی. ئەوجا حتی بە عەرد لە پشت ئەوەی بکە پاڵ داتەوە یان وتە بە عەردی بکەوی قاچی بەرز بتەوە ئەوە لە ئەوەی چ پێ دەڵێن لە معجەمیەوە هاتیە. ئێستا بابینە سەر ئەسڵەکەی. ئیسلام مامۆستا محەممەد ئیسلام دەبی ئەسڵەکەی چ بووە جێرەی ئەوە کە چ پیتێک زیادە لایدە. يلا برام. إسلقة إسلقة كابزان وا آه إس. دەی سۆرا باشە ئیسلقە کاکە دەبی ئەوها ئەسڵەکە گوتمان دەبی ڕواعی یان ثلاثی بی. سەلەقە ئەو بۆ سرە باشە سەلەقە یعنی چ؟ آه مامۆستا هۆشمەند سەلەقە یعنی چ برام؟ سەلەقە یعنی چ؟ آه. لەسەر باشە کاکە سەلەقە چێ شتەکی لە بیرە؟ هێلکەی کوراو چی پێدەێنن بە عەڕەبی مەلاجی هات. دەتوانی جواب نەدێ و لە جای گوتم مەحامی بەس خۆ نابێ مەحامیە و لێرە. ها؟ کاکە چ پێ دەڵێن؟ ئێستا هێلکەی کوراو چی پێ دەرێن؟ مەسلوق. بزەبن. ئەجا سەلەقە یعنی کوڵاندی لە ئاودا. بە دوو مەعنا دێ سەلەقە. بە دوو مەعنا لۆ خۆتان بنووسن کاکەم نانووسن. سەلەقە بە دوو مەعنا دێ. کوڵاندی لە ئاو یان. ئەوەیە کە پێستی لێ کردەوە. چی لێ کرد؟ پێستی لێ کردەوە. باشە؟ ئەوە سەلەقەیە. ئەوجا لۆیە ئەها ئێستاکە قاعیدەکە تەطبیق دەبی یان نا؟ سەلەقە یەعنی کوڵاندی و پێستی لێ کردەوە، مەسەن دەرم سەلەقە دەجاجە ڕیشی هەموو لێ کردەوە، یا سەلەقە الولدە کابرا هەندەی لە کوڕەکەی دا سەلەقە الولدە چی لێ کرد؟ پێستی لێ کردەوە، دەرێ ها دەرێ پێست و گۆشت ئەوە ئێسکی لۆ من گۆشتی لۆ توشتە چوە نازانم ئێ باشە ئەوجا ئەوە یعنی دەرێ کە سەلەقە الولدە یعنی هەر سەلقی کرد هەرچی پێست بوو لێ کردەوە لەگە لێدانێ. ئەوجا لێرە سەلەقە لە چێ پێست لێکردن و لێدان و کوتان و کەور ئاز کەورکردن بالضبط یعنی کەورکردن سەلەقە لە کەورکردن و کوڵاندن لە چێ ئیسلەنقا پاڵدانەوە لەسەر پشت لە چێ نییە لێک دوورە لە بەرەوەی ئاخ ئەوەیە ملحەقەکە بابین بین فقط چ دەکەین ئێستا آخر شت كل أبواب المتن باختصار طبعا أبوابك هەر 35 أبواب تەواو بوو تەواو بوو تەواو خوا حافظتان ڕاستە جارمە بە مختصر PDF ەکەیە زۆر ئەوەیە من نەمکردی ڕاستی کرا دەستی خۆش بێ و کابرای کە کردیتی ئەم بەس بە ڕسم لێرەم دانا لەوانەیە دیقەکەی زۆر جوان نەبی بەس ئینشاءاللە لە گروپی دەینێرین یعنی هەمووی کرایتە چار چار وەڕقە چار پێنج وەڕقە ئەو هەموو مەتنە هەمووی کراتە چار پێنج وەڕقە ئەها ئەوە یەک فعل دەرێ چ چییە؟ ثلاثی و ڕوباعیمان هەیە سێ پیتی و چوار پیتی ثلاثەکەش چەند جۆرمان هەیە مجرد و مەزید سێ پیتی و مجرەدی سێ پیتی دەکە مەزیدی زیاد کراو لە مجرەدەکەی چەند بابمان هەبوو؟ شەش فعل يفعل وەچی نەسەڕە یەنسوڕو گۆتمان بە نموونەکان دەیناسینەوە، فعل یفعل و فعل یفعل و فعل چ؟ یفعل و فعل یفعل و فعل یفعل ئەو شەش بابەمان هەبوو ئەوە چەند؟ یەک دوو سێ چار پێنج شەش ئەوە شەش لە 35ەکەی ها؟ لەسەوەی بخین کافیە مەزید بێ حرف واحد کاگە سولاثی سولاسی ثلاثی یەک پیتی لە بۆ زیادکردن چەند بابمان هەبوو؟ سێ پیتمان هەبوو ئەفعالە و فعالە و فاعلە ئەکرەمە و فەڕەحە و قاتەلە ئەوە سێ مەزید بە دوو حەرف چەند پیتمان هەبوو چەند بابمان هەبوو پێنج پێنج یان شەش پێنج انفعل افتعل افعل وتفعل وتفاعل باشە انكسر واجتمع واحمر وتكلم وتقاتل بزانە ئەوەش پێنج دەکەواتە ئەوێشە بە ئەدی ئەگەر ثلاثی سێ پیتی لە بۆ زیاکەین چەند بابمان هەبوو چوارمان هەبوو وام گوتمان یەکی زۆر ئەوەیە زۆر مەشهورە کە استفعله استفعله استخرج استفهم الى اخر ئەوانە کە افعل اعشوشب وافعول اجلود وافعال احمار بەبیرتان دێ ئەوانەمان خیند ئه ئێستا چەند ئێستا لە ثلاثی چەند چەند ئەومان هەیە 22 پێنج شەش بە سێ نۆ بە پێنج 14 بە چار 18 ئەوە لێرە ثلاثی وەرنە سەر ڕوباعیەکەی ڕوباعیەکەی مجرد و مەزیدمان هەبوو دووبارە مجردەکەی یەک بابمان هەبوو ئەویش فعللە دەحڕەجە بەڵام مولحەقمان پێ هەبوو ئەوە بابەک ها ئەوە یەک ئەوە 18 دەبتە چەند 19 لە مولحەقەکەش چەندمان هەبوو شەش فوعلە فعولە فەیعلە فعیلە فعللە فعلە ئەوە شەش لەگە نۆزدەکەی دەبتە چەند 25 باشەوە نمونەکانیشی دا ئەوەی کە لە مەتنەکەی دایتی ئەوە زۆر مهمە ئەو نمونەن دواتر 25 زۆرە خاترتان بگرم مەزید ئەدی ڕوباعی طبعا یا یەک پیتی لە بۆ زیاد دەکەیان دوو پیت ئەوەی کە یەک پیتی لە بۆ زیاد دەکەی یەک وەزنمان هەبوو ئیشت بوو تەفعلە تەدەحڕەجە باشە بەڵام چم چەند ملحقیە بوو تازە مراجعەمان کردەوە پێنجمان هەبوو باشە تفعلل تفوعل تفیعل تفعول و تفعل کە تازە مراجعەمان کردەوە پێنج لەگە پێنجەکەی دەبتە چەند سی لەگە باشە بحرفين افعنلل احرنجم و افعلل اقشعر دوو بابمان هەبوو باشە چەند ملحەقیشمان هەبوو؟ دوو. ئەوەشی تازە کە ئەوەی تازە خینمانەوە دوانە ئەوە 35 کۆی کەنەوە هەر هەمووی دەکات 35 بە ئەوە 35 هەر هەموو 35ەکەی لێک لاپەڕەی لێرێ. ئەوە ثلاثی مجرد باشە ئەوە ثلاثی مەزیدەکە ثلاثی مجرد شەش بابە ثلاثی مەزید 12 بابە چەند دەکا 18 ڕوباعی ئەوە چ پێ دەڵێن ڕوباعی ئەوەکەیە ملحق بە ڕوباعیەکەی شەش ئەوەکەیە ڕوباعی المزید فی ثلاثة أبواب باشە ئەوەشان شەش سێ باشە ئەوش پێنج باب ئەوش دوو باب هەموو دەکاتە کۆی کەنۆ کۆی کۆ ها ناوەڵا پێی ڕناگەن ئێستا کە حالێن ئەوەش 35 باب تەواو قەناعەتانیان دەجمێرن ئە ئەوە هەمووی لێک لاپەڕەی هەموو ئەو 35 بابە ئەو لاپەڕەی فقط باشە قەلتان ساغ بی یاڕەبی دێینە سەر لێرەوە ڕادەوەستین تەبعەن ئەویش چیە الاقسام الثمانیە باشە لە اقسام الثمانیە لۆ دێینە سەر فعلی صحیح و سالم و مضاعف و مهموز و لەگەر معتل باشە لە معتل لیش چییە مثال و ئەجوەف و ناقص و لەگەر چمان هەیە ناقص و ئەوە چییە؟ لە دوای ناقصی چمان هەیە؟ نا مثال ناقص مثال ئەجوەف ناقص لەفیف مەفروق و مەقرون ئەوەندەمان ما لەگە ئیدغامەکە ئەوەش یعنی زۆر زۆر خۆی بکوژی بە دەرسەک دوو دەسی ئینشاءاللە کۆتایی پێ دەینون و والسلام عليكم ورحمة الله وبركاته. Oh.